بەردەوامە بینا زەندەچمە سەر بابەتێکی ژینگەی لە باشووری کوردستان. پەرلەمانی هەرێمی کوردستان ساڵی 2016 نیسانی هەر ساڵێکی وەکو ڕۆژی ژینگەی هەرێمی کوردستان دیاری کردووە. لە ڕۆژی ژینگەدا بوردمانەکانی دەوڵەتی تورک بۆ سەر باشووری کوردستان بەردەوامی هەیە و هەڵبەت پێشتریش بەردەوامی هەبوو. بەڵام ئەم کاریگەری بوردمانانە چ کاریگەریەکی لەسەر ژینگەی هەرێمی کوردستان هەیە؟ هەندێک چالاکیش بەڕێوە چوون و چالاکمانانی بواری ژینگەییش ئاماژە بۆ دەدەن کە حکوومەت خۆی هۆکارە بۆ پیسبوونی ژینگە. دوای بینینی ئەم راپۆرتە تشک دەخەمە سەر هەندێک پرس لەوانە و ژینگەی هەرێمی کوردستان بە چی پیستە بێت، کاریگەری بوردمانەکان لەسەر ژینگە چییە و ئاستی ستانداردی ژینگەی هەرێمی کوردستان لە چ ئاستێکدا و چەندین پرسی دیکەش دوای بینینی ئەم راپۆرتە لەگەڵ میوانەکەم دەخەمە ڕوو. شانزەی نیسانی هەموو ساڵێک بە ڕۆژی ژینگەی هەرێمی کوردستان ناسێنراوە. بەو بۆنێوە لە سلێمانی چالاکی بەڕێوە چوو. چالاکوانێکی ژینگەییش حکومەت بە هۆکاری پیسبوونی ژینگە دەزانێت. بوردمانەکانیش کە یەکەم هۆکاری پیسبوونی ژینگەی کوردستانن تا ئێستا بەردەوامن. لە ڕۆژی ژینگەی کوردستاندا ئێوارەی دوێنێ لە پارکی هەواری شار بە بەشداری پارێزگاری سلێمانی و ژینگە دۆستان و با پاڵپشتی فەرمانگەی ژینگەی پارێزگەی سلێمانی، پارتی سەڵزی کوردستان چالاکیەکی ساز کرد. سەرەتا ملکۆ بازیانی سەرپەرشتیاری چالاکیەکە ئاماژەی بە گرنگی ژینگە و پاراستنی دا و داواشی کرد کیمیابارانی گوندی شێخ وەسان و بالیسان بە جینۆساید بناسرێت، کە ئەو یادە هاوکاتە لەگەڵ ڕۆژی ژینگەی کوردستاندا. سەبابە بە بیرۆکەی دیاریکردنی شانزەی چوار ڕۆژ لەو ڕۆژە لەوە سەرچاوەی گرتووە کە ئێوارەی ڕۆژی شانزەی چواری 1987 فڕۆکە جەنگەکانی ڕژێمی باسی درنگدا کەوتە چیمای بارانکردنی بالیسان و شێخ وەسان و تێگرای قوربانیانی ئەم کارەساتە 264 شەهید و 400 برینداری لێکەوتەوە. هەرچەندە هەرێمی کوردستان خاوەنی ژینگەیەکی سروشتی و بێگەردە، بەڵام ڕۆژ بە ڕۆژ پێشێل دەکرێت و پیس دەکرێت. معروف مەجید هاوسەرۆکی بۆردی ڕێکخراوە ژینگەیەکان ڕایگەیاند زۆربەی هۆکارەکانی پیسبوونی ژینگە بوونی پاڵاوگەی نەوتی نایاسایی و زۆربوونی ئۆتۆمبیلە کە هیچ سانسۆرێکیان لەسەر نییە و حکومەت بە پلەی یەکەم بەرپرسە لەو بارەیەوە. بەو پێشێلکاریانی کە ئێستا لە هەرێمی کوردستانە بەرامبەر ژینگە ئەکرێ، ئەوە ڕێگەڕێتەوە بۆ کەمتەرخەمی و لایەنی حکومەت، لەبەرەوەی بەشێک لە سەرپێچەکان حکومەت خۆیکە. بۆ نمونە بەشێکیان هاوڵاتیانە حکومەت وەکو پێویست ئیجراات و لێپرسینەوەیان لەگەڵاناکە. بۆ نمونە تا ئێستا هەندێک ناکۆکی لە بینی وەزارەتەکانی حکومەتا هەیە. بۆ نمونە بوونی پاڵاوکەی نایاسایی لە هەرێمی کوردستانە یەکێکە لەو هۆکارانەی کە بۆتە هۆکاری پیسبوونی ژینگە. بۆ نمونە کار ئاسانی نەکردن لە نێوان وەزارەتێک بۆ وەزارەتێکی تر. بۆ نمونە لە هەرێمی کوردستانە تاوەکو ئێستا بەداخەوەکو پێویست هۆکاری گشتی گواستنەوە نیە. لە هەرێمی کوردستانە نزیکەی 1,800,000 ئۆتۆمبیل هەیە، ڕۆژانە 8 ملیۆن لیتر تەنها بەنزین سەرفەکرێت، کە واتە ئەمە ئەبێتە هۆکاری پیسبوونی ژینگە لە ڕووی هەواوە و بە هەمان شێوەژە بێتە هۆکاری پیسبوونی ژینگە لە ڕووی ژاوەژاوەوە. ڕۆژی 11 ئەم مانگەش عەلی حەمەد ساڵح پەرلەمانتاری هەرێمی کوردستان ڕایگەیاند لەگەڵ چەند کەسێکی پسپۆر لە بواری کیمیا دەستیان کردووە بە توێژینەوەیەک لەسەر ئەو ساختەکاریە گەورەی لە سەدان گۆڕەپان و پاڵاوگەی بێ مۆڵەت و خەزاندا دەکرێت. بە جۆرێک چەند مادەیەک تێکەڵ دەکەن و مادەیەکی ژەهراوی مەترسیدار دروست دەکەن، ناویان ناوە گازوایل. ئەمیش بۆ مۆلیدە و ئەو ئۆتۆمبیلانە بەکاردێت کە بە گازوایل کار دەکەن، کە لە ناوچەی کاشەی دهۆک و تانجەرە و گۆڕەپانەکانی هەولێر دروست دەکرێت. بەوتەی پسپۆڕانیش ئەو مادە ژەهراویانە دەبنە هۆی دروستکردنی خانەی شێرپەنجەی و نەخۆشیەکانی دڵ و شاری خوێن و خوێنبەرەکان و کۆ ئەندامی هەناسە و کێشەی مناڵبوون و کۆ ئەندامی بەرگری و کێشەی گەشەی منداڵ و کەم خوێنی. هاوکات هۆکارێکی دیکەی پیسکردنی ژینگەی کوردستان بوردمانە بەردەوامەکانی دەوڵەتی داگیرکەری تورکە بۆ سەرخاکی هەرێمی کوردستان. تا ئێستاش هیچ هەوڵێکی جددی نیە لەلایەن حکومەت و پەرلەمان بۆ ڕاگرتنی ئەو بوردمانانە. ڕۆژی 7 نیسانی 2008 پەرلەمانی هەرێمی کوردستان ڕۆژی 16 نیسانی هەموو ساڵێکی وەک ڕۆژی ژینگەی کوردستان دیاری کرد، کاوکاتە لەگەڵ ساڵیەتی بوردمانکردنی گوندی شێخ وەسانان و بالیسان لە دۆڵی خۆشناوەتی لە ساڵی 1987 بە چەکی قەدەغکراوی کیمیایی، کە ئەوەش یەکەم دەستپێکی پیسکردنی ژینگەی کوردستان بوو. بەڵام لە ئێستادا بوردمانەکانی دەوڵەتی داگیرکەری تورک هەمان درێژکراوەی ئەو تاوانانەیە دەرحەق بە گلی کوردستان و ژینگەکەی، بەڵام حکومەت و پەرلەمان بێدەنگیان لێکردووە.
بلازن لسرم پرسه شواستم با میوانداری برس سرور قرداغی هاوسرو که رخراج سروشتی کردستان لگل برازن ام بابت ژینگەی زیاتر شروعه ده که این که سرور بسپاس و زور بخیر بود زور سپاس با برس زور سپاس ژینگەی هەرێمی کردستان و که لاستادا لچ ئاستێک ده برلوی به مصر هوکارکانی پیس کنه دیار اما بویک بدوانه او اس دیاری که بگرنه بو هوکارکان چکه مل کردستان هیچ ناوند کی زانستی مانی بو یوم پیبل کلچ ئاستێک ده بلام او هوکارانی که لباشوری کردستان هوکارکان روش به روش رو لزیاد بونه کن دیار ترین اندرهنانی نو دو گواسنوی نو در رگی تنکره و کما کاری زوری لسر پیس کردنی رگز ژینگەکانی او هاو خاکر دو وارو هر نبونی کارگر ریسایکلین لکردستان و هبونی زوری جماری اوتومبیلکان و تکلاوبونی او روکان همو امانه و چندین و کاری تر وارو ها بمباران کردنی بردوامی نوچه سنوریکانی اما و دارستانکانی اما که بطایبت لورزی هاوینا کاتی که بمبارانی و نوچانه اکریت بشه که زور لدارستان و پاوانی بخشوری کردستان بزیندور و بو هیلانی بالند و اجلانی که لو نوچانه هن هموی لنوچه دو استوتین لید امانه هموی هوکارن با پیسکرنی ژینگە بۆیە توانین بڵین دۆخی ژینگەی کردستان بەرەو دۆخێکی مەترسیدار هەنگاوانەیە ئەگەر ئەم هۆکارانە کەم نەکرێتەوە یاخود ئەگەر سنوردانن لێ بۆ ئەو دەستدرێژیانەی کە بەردەوام بکرێتە سەر ژینگەی باشووری کردستان کەم یاسانەیە کە بۆ ژینگە بەتایبەتی لە پەرلەمانی هەرێمی کردستان دەرکراوە و ئەگەر دەرکراوە بۆچی کاری پێ ناکرێت کاری پێدەکرێت یاخود نا ئەگەر کاری پێدەکرێت چۆنە و پێشی ناکرێت بۆچی دیارە ئێمە لە باشووری کوردستانە چەندین یاسا و ڕێنمایی تایبەتمان هەیە بە پارێزگاریکردن لە ژینگەی کوردستان کە دیارترین یانە یاسای هەشتی ساڵی 2008 یاسای پاراستن و چاکردنی ژینگەیە و هەروەها یاسای پاراستنی دارستانە کە ئەمانە دوو دانە لەو یاسایانن کە یاسای زۆر باشن و سزای زۆر زۆری تیایە یعنی هەتا بۆ نمونە سزای مادیەکەی لە 200 هەزارەوە دەست پێکە تا 200 ملیۆن دیناری عراقی تەنانەت کە دا دوور د صلات یوه هي کم سزا سپینه تنها بسری کسی شاگربون من یک نمامیش ببر یک درختی ببر تا چې جای اوې کبون من مثلا بیا به هوکار بو پیس کردن یان بابلین زیانی زیاتر بون نبر ژینگە سروش بګینه بلام له باشوری کوردستان له بروی کتا اس دادګای کی تایبد من نیه به پاریزګاری به ژینگە یا خود دادوری تایبد نیه به ژینگە نتوان راو ام یا ساینن امرین معنی که هيا همو بخره د بواری جې بجې کرنو یا ته بس له باشکه باش درج راو بل باش ڕێژراو هەیە بەڵام جێبەجێ ناکرێت لە باشووری کوردستانە ئەمەش وەک ئاماژەم پێکرد وە کارەکەی گەڕێتەوە بۆ نەبوونی دادگا و نەبوونی دادوەری ژینگەی و هەروەها دابەشبوونی هێزەکانی پاراستنی ژینگە لە کوردستانە بۆ نمونە لە سنووری هەولێر با بڵێن لە سنووری دەسەڵاتی پارتیە لەوێ هێزی پێشمەرگەمان هەیە کە پارێزگاری لە ژینگە ئەکات و لە سنووری سەوز یان سنووری دەسەڵاتی یەکێتی لێرە پۆلیسی دارستان و ژینگەمان هەیە کە ئەمە بۆ خۆی ئەم دابەشبوونی هێزانە بەسەر دوو هێزی جیاوازە و بەسەر دوو فەرماندەی جیاوازە ئەمە وای کردووە کە نەتوانرێت کۆنتڕۆڵی ئەو کێشە ژینگەیانە بکرێت کە لە باشووری کوردستانە هەیە و ئەو کەسانی کە سەرپێچی یەکەن یاخود دەستدرێژی یەکەن سەر ڕەگەزە ژینگەکان ڕوبەڕووی دادگاکان و سزا بکرێنەوە باشە ئەی ڕۆڵی ڕێکخراوەکانی تایبەت بە پاراستنی ژینگە چییە تا ئێستا چیان کردو بۆ ئەوی کە ئەو ژینگە لەو هۆکارە پێویستبوونە بپارێزرێت باشووری کوردستانە بە پێی ئەو ئامارانەی کە هەیە نزیکەی 150 ڕێکخراوی ژینگەی لە باشووری کوردستانە هەیە و بەمە جگە لە تۆڕ و بۆرد و سەنتەر و کۆمەڵی ژینگە پارێزی ئەمانە هەموویان لەلایەن حکومەتەوە هیچ جۆرە پاڵپشتێکی مادی ناکرێن ئەوەی کە هەیە لەسەر توانا و ئیمکانی خۆیان یعنی هەم کارەکانیان بەخۆبەخشانەیە و هەم بەشێک لەو خەرجانەش کە پێویستیانە بێ بۆ ناو ڕێکخراوەکانی خۆیان لەسەر لەناو باخەڵی خۆیان هێنە دەرەوە کاری پێکەن بۆیە توانا و کاری ئەوانیش محدود و سنووردارە ئەوەندەی پێیان کرابێ بەشێکی کەم لە ڕێکخراوەکان توانیوانە کاری گرنگ و کاری بەپێس ئەنجام بدەن بۆ پارێزگاریکردن لە ژینگەی کوردستان و دەوریان هەبێ بۆی کە ببنە فشارێک بەسەر حکومەت و بەسەر کردی تایبەتەوە بۆی کار بۆ پارێزگاریکردن لە ژینگەی کوردستان بکەن ئەمە ئاماژە بە شتێک بکەین لە باشووری کوردستان ئەوەی گرنگی پێنادرێت لایانی پەروەردەی ژینگەییە کە تا ئاستێکی زۆر گرنگی پێنادرێت فرامۆش کراوە پەروەردەی ژینگەیی ئەتوانێت چی لە بابەتی باوڵێن پاراستنی ژینگە بگۆڕێت و چۆن دەتوانێت ئەم پەروەردەیە بەرەو پێش ببرێت تەبان شتێکی زۆر زۆر گرنگە دوو ڕۆژانەیە مەگەر بمانەوە بەڕاستی تاکی ژینگە پارێز دروست بکەین یان تاکی پارێزەری ژینگە دروست بکەین ئەوێ بگەڕێنەوە بۆ ناوەندەکانی خوێندن بەتایبەت بگەڕێنەوە بۆ باخچەی منداڵان و لێەوە ئێمە تاکێکی دروست بکەین کە ئەم تاکە ژینگەمان بۆ بپارێزی خود دوستی ژینگە بێ کە ئەمە بە تەواوی لە ناو ناوەندەکانی خوێندن لە باشووری کوردستانە غیابە یان بوونی نییە تۆ گەر تەماشا بکەی لە ناو ناوەندەکانی خوێندن هونەر وەکو پرۆگرامێک لە ناو ناوەندەکانی خوێندنە ئەخوێنرێت وەرزش بە هەمان شێوە ئەخوێنرێت بەڵام ژینگەت غیابە لە کاتێکا ژینگە دیەکە وەرزشت هونەرت دوو سێیە واتە لە دوای ژینگەوە دێت بەڵام ئەوان پێ ژینگە خراون بۆیە ئێمە ئەگەر بمانەوێت تاکێکی ژینگە دۆست دروست بکەین ئەوێ بگەڕێنەوە بۆ ناوەندەکانی خوێندن و ئەم شتە زۆر زۆر گرنگە تۆ تەماشا بکە کاتێکە ئەمڕۆ نەما
امامك الرني لباش 20 سال ياخذ بس 5 سال بون من امنا معما برهمد الاتيه اگر جورك هرشتيك بيت وام بروسي پروردهش بهمان شو بروسي كي خاوه بلان بروسي كي برهمد الاتيه لباش چندين سال كما براسي قويه مليتي جيشتوين حكمتنا ايت ژینگە وكو پروگرام يك بيل ناو دكاني خوندنا چونك امر سرچاو سلوشتيكانا كبتاوي سودي لي امين ليت ودره هين ليت واخريت بازار ولا بيناو بارا باشا بويا اگر تولير ژینگەت هبي وكو پروگرام لي ناو دكاني خوندن او كاتو تاكي كي وشيارو باغات هبي برانبر او دزريجاني كاكريت سر سلوشتكي كريت سر ژینگەكي وكريت سر ژیانەكي وكريت سر تندروستيكشي بويا او كات ام تاكانا ام دزريجانا قبول ناكن بلام لكاتيكا كاتو هيچ پروگرام يك دنيا استخلق بجورك لجوركان نتوين بلين خمیان خمی پارێزگاری کردن لە ژینگە نیە و پەروەردەی ژینگەش بەس تەنها ناو ناوەندەکانی خوێندن ناگرێتەوە بەڵکوم ناو میدیاش ئەگرێتەوە تۆ تەماشا بکە لە ناو هەموو کەناڵە تەلەڤیزۆنانەی کە ئێستا کورد با بڵێنی کوردە چەند پرۆگرامی ژینگە بدۆستیت هەیە یان چەند پرۆگرامی ژینگە پارێزیت هەیە بەخۆشحاڵی ئێستا لە کەناڵی ئاریان تی ڤیانی و پرۆگرامە لە با بڵێن لە مانگی 11 و دەستی پێکردووە پرۆگرامێکی ژینگەی پارێزی لەوێ هەیە بەڵام لە چەند کەناڵی ترا بۆ نمونە پرۆگرامە هەیە و تا چەند پەروەردەی ژینگەی هاتۆتە ناو خێزانەکانی ئێمەوە کە لە کاتێک ئەمە پێویستە شۆڕ بێتەوە بۆ ناو خێزان بۆ ناو پەروەردەی خوێندن و هەروەها بۆ ناو تەواوی میدیاکانیش لە نێو ئەم شۆڕبوونەوەیە چۆن دەتوانێت ڕوو بدات؟ ئەمە بە هەوڵ و تێکۆشانی هەموو لایەکە بێت بەتەنها بە ڕێکخراوەکان ناکرێت بەتەنها بە حکومەتیش ناکرێت بەتەنها بە میدیاش ناکرێت بەڵکوم هەموو ئەتوانن پێکەوە دەست لەناو دەست بەیەک تیم کار بکەن بۆ ئەوەی کە بتوانن ژینگە وەک یعنی گرنگی بە پەروەردەی ژینگەی بدەن چی لەناو خێزان بێ و چی لەناو خوێندنگەکان بێ و چی لەناو میدیاکانیش بێ ئەگەر ئەم کارکردنی پێکەوەیە بە تیم نەبێت ئەو شتەن ناگات بە ئەنجام باشە دوا پرسیار وەک هاوسەرۆکی ڕێکخراوێکی ژینگەی پەیامەت بۆ هاوڵاتیان بەتایبەت بۆ پاراستنی ژینگە دیارە ئەبێ هەموو هاوڵاتیان لەوە تێبگەن ژینگە واتە ژیان یعنی کاتێک کە تۆ هەر ڕەگەزێکی ژینگەی ئاو هەوا خاک کە سێ ڕەگەزی سەرەکین لەناو ژینگە بە هەر جۆرێک هەر یەکێک لەمانە ڕووبەڕووی هەر دەستدرێژیەک یاخود هەر پیسبوونێک یان بکرێنەوە ئەوا بە دڵنیاییەوە ژیانی تاک یاخود تەندروستی تاک ڕووبەڕووی مەترسی کراوەتەوە بۆیە ئێمە لە پێناو خۆمان و لە پێناو پارێزگاریکردن لە ژیانی نەوەکانی داهاتوومان پێویستە پارێزگاری لە ژینگەکەمان بکەین وەکو چۆن باو باپیرانی ئێمە ژینگە و سروشتیان بە ئامانەتەوە پێشکەش کردین و بۆیان جێهێشتین و بە هەمان شێوە پێویستە کات کە ئێمەش بە ئامانەتەوە ژینگە و سروشتی خۆمان جێبێڵین بۆ نەوەکانی داهاتوومان و هەمومان پێکەوە پارێزگاری گاری لە سروشت و ژینگەی جوانی کوردستان بکەین زۆر سپاس بەڕێز سەرۆک قەرەداغی هاوسەرۆکی ڕێکخراوی سروشتی کوردستان زۆر سپاس بۆ ئێوە